هاوڵاتیانی پارێزگای هەڵەبجا زیاتر لە هەر ناوچەیەکی دیکە گیرۆدەی خراپی و کەمی کارەبای نیشتیمانین. وەک خۆیان دەڵێن کەمی کاتژمێرەکانی کارەبا نیگەرانی و بێتاقەتی هەموو کەسێکە. کارەبای مۆلیداش بارگرانێکی قورسی لەسەر شانی دروست کردو. مەسەلەی کارەبا ئەوە داخێکە لە دڵی هەموو کەسێکە، هەر لە دڵی منانیە. خەڵک داخ لە دڵە بەرامبەر بە کارەبا، بەرامبەر بەوەی کە نە موچە و هەیە، نە داهات و هەیە، نە هیچ شتێک و هەیە، بەڵام داوای پارەی کارەبا و لێکا لە وەختی خۆیە، داوای پارەی مۆدەلی لە وەختی خۆیە. ناڵێ دێخۆ باشە 55 شەوە 54 ڕۆژە مەعاش نەدراوە. ئەویان چی؟ بەڕاستی نەبوونی کارەبا کێشەیەکی زۆر گەورەیە بۆ میلەت. وای لە هاتوو ئاو هەیە نە کارەبا، خەڵک زۆر بێتاقەتە، بەڵام هیچ دەسەڵاتێکی شینە لەگەڵەوە. 32 ساڵە چاوەڕوانی ئەم خەڵکە لە حکوومەتەکەی نەیتوانی و تەنانەت سەرەتاییترین مافەکانی بەدابین بکە، یەک لەوانە ئاو کارەبا مەعاش. هێمە گرفتمان زۆر زۆر، تەنها شتێکی سادایی زۆر زۆر سادەی ئێمە داوایەکەین کارەبا قەی ناکە من و تۆ تا ڕادەیە، بەس ماڵێک کە نەخۆشێکی درێژخاینی تاوێ بە حکومەت بە تۆ ئەڵێم چی بکا کاورا؟ نە مەعاشی هەبێ، نە کارەبای هەبێ، نە پارەی، ئەی چی بکا؟ بەڵام بەس مەگەر مردن هەڵبژێ. بەپێی زانیارییەکانی پەیام لە پارێزگای هەڵەبجا ڕۆژانە 7-8 کاتژمێر و هەندێک ڕۆژیش کەمتر لەو بڕا کارەبای نیشتیمانی بە هاوڵاتی دەدرێت. لە یەکی مانگ و هەتا ئەمڕۆ ئێمە هیچ ڕۆژێک نەبووە 13 سەعات کارەبای ڕەیسی هەبێ. تێگەی ئەلان ئەوەتە خۆت بیخوێنە ڕە سەعاتەکەمان 225 سەعات کارەبام داوە بە هاوڵاتی. ئێمە هەر لەم مانگە لە چەند ڕۆژی ڕابردوو 24 سەعات کارەبا نەبوو، ئەو مۆلدێمە 24 سەعاتی ڕێگیشی کردووە. بارودۆخی ڕۆژنامەنووسێک دەڵێ کەمی پێدانی کاتژمێرەکانی کارەبای نیشتیمانی ئاماژەیە بۆ شکستی حکوومەت کە خۆی لە یەکێتی و پارتیدا دەبینێتەوە. دوای 3 دەیەش تانیتوانیوە سادەترین و پێویستترین خزمەتگوزاری کە کارەبا و ئاوە بۆ وڵاتی دابینی بکات. بارودۆخی ئێستای هاوڵاتیار بەدەست بێ کارەباییەوە کارەساتە بەڕاستی. یعنی حکومەتی هەرێمی کوردستان نەک هەر شکستی هێناوە لە دابینکردنی خزمەتگوزاری کارەبا بۆ هاوڵاتیان لەم هاوینە گەرمەیە، بەڵکو بە پێچەوانەوە تەنانەت ناشتوانێ ئەوەندە کارەبا بدا پشوویەکی کەم ڕۆژانە بە مۆلیدەکان بگێنێ. ئەتوانین لێرەوە بڵێین دەسەڵاتی کوردی، حکومەتی هەرێمی کوردستان، حزبە باڵادەستەکانی زۆنی زەرد و سەوز، ئیدارە خۆجەییەکانی پارێزگاکان هەر هەمویان شکستیان هێناوە لە خزمەتکردنی هاوڵاتیانی هەرێمی کوردستان و هەڵەبجە شەهیدی. لە 33 ساڵی ڕابردوودا ئەو لایەنانەی لە باشووری کوردستان دەسەڵاتیان بەدەست بووە بەردەوام و تویانە لە دابینکردنی کارەبای 24 کاتژمێری نزیک بووینەتەوە. بەڵام لای هاوڵاتیان ئەو ئاواتە تەنانەت بەخەویش نەهاتووەتە دی. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.